خەلیل عوسمان وەکو ڕاهێنەر و پاڵەوانی ئاسیا بەڕێزیان لە ستۆدیۆ ئامادەیە گەر بفەرمی مامۆستا سپاس دەکەین. مامۆستا گیان بەخێر بێی. بەیانی باش. بەخێر بێیت. سەرچاو زۆر بەخێر بێیت. سەرچاو بەخێر بێیت. فەرموو مامۆستا. بەخێر بێی مامۆستا. سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێی. چالاکی پڕ لە وزە بۆ هەمووان. زۆر زۆر بەخێر بێی. زۆر باسی گرنگی و تایبەتمەندی وەرزشەکەی و گرنگیشە هەموو ڕۆژێک باس بکرێت. بۆ لەبەرئەوەی کە هەم وەکو جەسەدیەن هەم وەکو دەروونیەش ئێمە سوودی لێ بینین. ئەمڕۆ با لایەنی دەروونیەکەی کە خۆ ماشەڵاو لێ بێ ئەزموونێکی زۆر باشت هەیە لە پاڵەوانێتیەکانە، لە ناو هۆڵەکانە، بەرکەوتنت لەگەڵ یاریزانەکانە، ئەو کەسانەی کە تازەیەن، ئەو کەسانەی خۆیان ئامادەکەن. وەکو لایەنی دەروونی مامۆستا کە من یەم ئەمەوێ کێشم داگرم و جەستەیەکی ڕێکمە بێ، ئەی بۆ دەروونیە چەند سوودی لێ بێ؟ سەرەتا دەستخۆشی لە جەنابتان ئەکەم. زۆر سپاس. سپاسی کامێرەمانان و بینەران ئەکەم. بەنایانیش زۆر سپاس. بە هیوای ئیمڕۆ دانیشتن پێکەوە سوودێ بگەینین بە هەموو لایەک. بەڕاستی وەرزش کردن بیزات وەرزشی لەشجوانی بەڵێ. لە کاتێ کاتێ یاریزانێک یەتە هۆڵ دەست ئەکا بە وەرزش کردن چەند هۆڕمۆنێکمان هەیە پەیوەندی لەسەر خۆشیە بە عەرەبی پێ دەڵێ هۆڕمۆنە سەعادە. کاتێک لەگەڵ دەستپێکی یاریکردنەکەی لە تێپەڕبوونی دە دەقە چارەکێ ئیفرازکردنی ئەم هۆڕمۆنانە دەست پێ ئەکا بێ ئەوەی ئەم کەسە خۆی ئاگای لێ بێ. بە چیا هەست بەمە ئەکا کە کاتێ لێ بۆوە دووشەکی کرد ئەڵێ زۆر مورتاح بوو. میدیا دێتە ناو هۆڵەوە سەیرەکەی تاقەتی نییە ئەڵێ چیە کێشەیەکم هەیە. ئێمە ئەڵێین بڕۆ یاریەکە بکە بیرت دەچێتەوە. دە دەقە چارەکی یاریەکە کاچی سەرەکەی پێیەکەنێ و قسەکردن لەگەڵ هاوڕێکانی و ئەمانە زۆر زۆر سوودێکی باشی هەیە. بە خاریجیەوە دوو هۆڕمۆنمان هۆڕمۆنێکمان هەیە یەکێکیان بیزات گرۆس هۆرمۆن چاکەرەوەی هەموو خانەکانی لەشە لێرە تا نوکی پێ لە ئەسنای یاریا بەرسە بێتەوە ئەمە ئەکتیڤە بێت ئەمەش جارێکە ئەو کەسانی کە وەرزشەکەن دیقەتیان بە تەمەنیان کەمتر دەرەکەوێت لە چاو ئەو کەسانەی کە هاوتەمەنی ئەون. زۆر باشە. سوودێکی زۆر زۆری هەیە. باشە کاتا باست کرد وتت بارودۆخی دەروونی بنیام ئەگۆڕێ زۆر وەرزش ڕاستە. کردن هەر بۆ نمونە وەرزشی لەشجوانی بەڵام ئایا بە پێی ئەوەی کە بەڕێزت خۆت لە بوارەکە زۆر قاڵ بوویتەتەوە بەدواداچوونت کردووە وا هەیە بۆ نمونە کەسێک خەمۆکی هەیە کەسی وایە سترێس هەر تیایە ئەسڵەن ڕەگی داکوتیوە هەر بۆتە بەشێک لە ژیانی بەداخەوە ڕاستە. بۆ ئەم کەسانەش کە گرفتی دەروونی نەخۆشی دەروونیانە بۆ ئەمانیش هەر بتوانێ باش بێ؟ بەڵێ ئێمە چەنەها کەسمان هەیە کە یەکەمین شت کە قەڵەوە خۆی هەر ڕۆژانە بیر لە خۆی ئەکاتەوە ئەم لەشەم ئەم لەشەم ناتوانم جلێ بە دڵی خۆم لەبەرکەم ناتوانم بچمە شوێنێ خەڵک ڕەخنەم لێگرێ کە یەت وەرزشەکە ئەکا گۆڕانکاریە بینێ یەکسەر ئەو خەمۆکیە نامێنێ لەشێکی ترت دروستە بێ کەسێکی تر یەتە کایەوە بەڵام بە هەمان ناوەوە گۆڕانکاریی چاکی بەسەریات بەڵێ ڕاستە باشە باری دەروونی باری جەستەیی ئەکسەرێتی نەخۆشیەکان من یاریزانێکمە بوو کاک محەممەدی نابوو تقریبا 50 ساڵێکە بوو شەکرەی دەرەجەیەکی هەبوو بە وەرزشەکە پەڕانی وەرزش و سیستەمی خۆراکی نەما ئەوە یعنی ئەگەر خەمۆکیەکی هەبوو بێ ڕۆژانە بیری لەوە کرد بێتەوە ئەوەش نەما. باشە مامۆستا زۆر جارێ ماڵین ئەو کەسانەی بەڕا ئێستا تۆزێک کێشیان زۆرە بە تایبەتی گەنجەکانمان کاتێ بیریان ئەکەوێتەوە من زۆر جار من خۆم وەرزش زۆر باشەکە مامۆستا بەڵام بۆ پاڵەوانێتی هەوڵ نایەم بۆ دەستەیەکی ڕێک و تەندروست بۆ لەشێکی بەڵام ئەوەی کە ئەیبینم ئێستا مناڵەکانمان تەمەنێکی زۆر کەمیان هەیە و جەستەیەکی زۆر زۆر قەڵەویان هەیە چەند جێیەکی ناتەندروستیان هەیە بڕوا بکە پانزە ساڵە ماشەڵا لە ئێمە زۆر زۆر قەبارەی گەورەترە پێیەکانی گەورە بووە جەسەی بورجی بە تەواوەتی کشاوە ڕاستە ئەم مناڵە سێرەکەی لە من بەڕاستی لە خوێندنگەش بەریان کەوتوم ڕاستە یانی لایەنی دەرونیان تەواو وێران بووە ڕاستە کە یەنە هۆڵەکانەوە دایکەکەی ئەمەنە زەختی لێکە ئەمەنە زەختی لێکە ڕاستە چەند گرنگە ئێمە ئەوەنە زەخت لەوانە نەکەین شتەکان بە هێواشی پێیان بکەین یانی ئەم کوڕەیە ئەیەوێ بەم سێ مانگی تەعتیلە 60 کیلۆ دانێ ئەمە با تۆزێ بە ڕوونتر قسە بکەین ئێمە دایکەکە یەکەم شت تێبگەیەنین ئەنجا یاریزانەکە خۆی تێبگەیەنین وە هەر هیلاک بوونەکە نییە پێویستی بە خواردنێکی تەندروستە پێویستی بە خەوێکی تەندروستیشە زۆر ڕاستە. ئەمانە تا چەند گرنگە وەکو ڕاهێنەر ئێوە بەم کەسانە من ئەگەر تۆ چێشتداگرتنێکی تەندروستە بێ لە مانگێکا یەک بۆ دوو کیلۆ تەندروستە داگیرێ مانگ یەکەم کە دەست پێ ئەکا لەوانەیە دوو بۆ سێ بێت دەرچێت بەڵام دابەزێ لە کێشەکەی بەڵام ئەمە چەوری نییە ئەمە ئاوی ژێر پێستە ئەڕوا بەڵام باسی چەوری داگرت نەکەم لە مانگێکا یەک کیلۆ چێش داگری ئیشێکی زۆر تەندروستە کردووە بۆ نەهاتووی ڕێجیمێکی قورس کەیت هاتووی وەرزشەکەی. ناتوێ بە پەلەپەل کێش داگری، لەم حاڵەتە چی ڕوونایە؟ هەڵوەرینی مووی سەر، تێکچوونی هەرس، شۆڕبوونەوەی پێست، تۆ لەمانە بە دووری. یاریزانێک هاتە لام وتی مامۆستا ئەمەوێ پانزە کیلۆ داگرم، وتم لە ماوەی چەند؟ وتی دوو مانگە. وتم شتی وا لای من نییە، ئەتوانین بیکەین، بەڵام ئەم زەرەرانەت لیا کە بۆم باس کردن ئامادەی تیا؟ وتی وتم دە من هەر نایکەم، چونکە من لەشێکی تەندروستمەوێ. پێستی شۆڕە بێتەوە دوای بە هیچ ناچێتەوە جێی خۆی دوای ئەوە باری دەروونی تێکەچێ ئەم گەنجانە کە تۆ باسیەکەی من ڕۆژانە لامە کە سەیریانەکەی بەزەیی پیانایەتەوە دەست و پلێکی خاو تەنانەت ڕۆشتنەکانیشیان پێیان تەواو دانانێن من لە تیکتۆکی خۆم بەرنامەیەکی تەواوم کرد لەسەر گەنجان تێکچوونی تەنانەت هۆرمۆنیشیان باڵانس نابێتەوە لەسەر و هەژدەش بەس ئەگەر بێت و وەرزشەکە بکا بە ڕێگایەکی زانستی زۆر سوودمەند دەبێت بۆ خۆی چونکە تۆ ئەم لەشە کە قەڵەو بووە، ئەم کێشە کە سەرکەوتووە، هی مانگ و دوو مانگ نییە. بە لایەنی کەمەوە سێ ساڵە، چوار ساڵە هێناوتە بەش بەش خستووە سەری تا گەیشتۆتە ئەو حەدە. ئەوەی بە مانگێ دایگرێتەوە. بە مانگێ دایگری، بە دوو دایگری، هەموو ژیانت تێگەیە. نا، خراپە، من لەگەڵەوە نیم. پێویستە دایکان و باوکانیش بە زانستی ئەم شتە وەرگرن. بینێرێ وەرزش بکا، بۆ ئیلا لە تەعتیلەکەیا، بۆ لە کاتی هاوینەکە، با هەموو مانگ لە هەموو ڕۆژێکا، لە هەموو هەفتەیەکا سێ ڕۆژ یاری کا بە بەردەوامی. سێ سەعاتی پێ ئەچێ زیاتری پێ ناچێت لە هەفتەکە تۆ بزانە چەنە سەعاتت دەمێنێ بۆ سەعی کردن بۆ ئیشی ڕۆژانە بۆ ژیانی ڕۆژانەت نابێ بە زەخت بێت. ئەسڵەن لەوانەیە کاریگەری ئەرێنیش دابنێ لەسەر کواڵیتی خۆی خوێندن و دوای دەرەجەکانیان. یەک مانگ یاری ئەکا ئەویش بە گەندەڵی من وایان پێ ئەڵێم چونکە نایکەن یەت مۆبایلەکە ئەگرێ بەدەستیەوە لە سوچەکە دانیشێ بەس ئەوێ کاتەکە بڕوا دەمی دایک و باوکی لە دوور کەوێتەوە ئەچێتەوە پاش دوو مانگ سەیرەکەی بەس دوو مانگەکەی لە کیس چووە نەک وەزن. ئەی بەداخەوە جا ئێستا مادام بەڕێزت باسی کێش دابەزاندنت کرد باسی لایەنی تەندروستیەکەی ناکەین جەستەییەکەی بەڵام لەم لایەنەوە کەسی وامان هەیە ئەمە هەر بۆ بە داڵغێک ئەمە نە خەفەتی لێ ئەخوات بۆ نمونە بۆ کێش دانابەزێنم دێتە هۆڵەکان وەرزشەکە سەیری دانێکەکە لە شولاری زۆر ڕێکە ماسولکەیە دنیای خەفەت بۆخە مەبەستم ئەوەیە لەگەڵ ئەوەی کە وەرزشەکە ئەکا بەڵام ئا ئەمەی هێشتا هەر ساف نەکردوە دنیایەک سترێسی هەیە ئا ئەمە سوودی لێ بینێ بەڕاستی زۆر لە وەرزشەکە. ئەگەر هاتوو بڕیاری یا وەرزش بکات بڕیاری یا جەستەی خۆی بگۆڕێ بەڵێ ئەبێ یەکسەر ئەوانە وەلانێ نابێ من بچمە ناو قاعە و ناو هۆڵەوە و بە سترێسەوە دەست بەمە یاری تەرکیزم پێ ناکرێ لەگەڵ ماسولکەکە ناتوانم جوڵەکانم بە تەواوەتی بکەم ئیحتیمالی پێکدادانمە بێ لەو کاتە ئیسابە لە ژێر کێشێکا خەیاڵت ڕۆی بەلای ئەوەی سترێسێ بیرکەیتەوەمانە تووشی ئیسابە بووی ئەبێ چەند مانگێ دابڕیت. ڕاستە باشە تا چەند گرنگە مامۆستا یانی بۆ نمونە ئێمە یەینە هۆڵێکی وەرزشیەوە ئەچینە پارکێکەوە بە پێ ئەڕۆین ئەچین شاخەوانی ئەکەین ئەمانە هەمووی سوود و تایبەتمەندی زۆر ڕاستە بەڵام ئێستا ئەوەی کە زۆر نزیکە بۆ ئەوەی کە وەرزش بکەین هۆڵە نزیکەکانی لای لای ماڵەکانی خۆمانەوە تایەتی بە خۆشحاڵیشەوە هەمووی ڕایەنەری بەتوانای وەکو بەڕێزدانی تایە ئەتوانن ڕێنمای وەرگین ئێمە کە ئەڕۆین بۆ وەرزش کردن، وەرزش کردن شتێک نییە ئیتر ژیانی من کەت کا، ژیانی من کۆتایی پێ بێنێ لە شوێنێکا، یانی تۆ ئێستا بیرت کەوتووە تۆ کێش دابەزێنی، زۆر کەسم بینیوە لە هۆڵەکانا مامۆستا لە هۆش خۆی چووە، بوراوەتەوە، یانی هاتووە بە درێژای ڕۆژەکە هیچی نەخواردووە، هاتووە لێیا بوزەبەخشێک ئەخواتەوە، هاتووە بە دەبێ ئاو ئەیەوێ وەرزش ئەنجام با، ئێ ئەم وەرزشە پێویستی بە وزەیە، ئەم وزەیەش پێویستی بە سەرف کردنە بۆی کە تۆ بتوانی جەستەت تەندروست کەی. بەڵێ. ئەمانە بەڕێزتان زۆر بەرچاوتان کەوتوە. بەڵێ ڕاستە. ڕێنمای چیە بۆ ئەو کەسانەی کە واز لە پڕ واز لە هەموو خواردنەکان ئێنن لە پڕ دوو خۆیان دوورەخەنەوە لە هەموو شتێک. ئەوە کەسێک ڕێ ڕێزمێکە خۆی یەتە ناو هۆڵ شارەزایی نیە لەوە. بەڵێ. ئەکەوێتە سەر ڕاهێنەرەکەی. من کە کەسێ یە چێشت دائەگرێ لای من ئەیڵێ بۆ بەرنامەی چێشت داگرتن هاتووم ئەمەوێ لەشێکی تەندروستم هەبێ. بەڵێ. ئەڵێم ڕێجیم ناکەی و تەنشتیفیش ناکەی ئەوەی کە ئێمە بۆ پاڵەوانێتی ئەیکەین. سێ شتم بۆ دەرکە. لە خواردنی ژیانی ڕۆژانەت شەکری دەستکرد سەناعی لە هەر شتێکا بوو مەچۆ بەلایە ئارد هەر شتێکی لێ دروست کرا مەچۆ بەلایە ڕۆن و زەیتی گڵۆبەڕۆژە و گەنمەشامی و ڕۆنی تەنەکە مەچۆ بەلایە هەمووشی بەدیلم هەیە بەدیلی شەکرەکەی ڕۆژی میوەیەکی ئێمێ من بەڵێ بەدیلی ڕۆنەکان ڕۆنی حیوانی ئێمێ دووجی ئێمێ کەرەی کوردی ئێمێ ئەمە ڕۆی بەدیلی نانەکەش چوار جۆر پێنج جۆر کاربم هەیە ئەیەمێ وەکو چی؟ برنج، تازە مادام باست پەتاتە، کرد. ئەها. ساوەر، قەرەخەرمان، شۆفان. باشە قەرەخەرمان و ساوەر گەنم نییە؟ ئەی بۆ ڕێی پێیەم بیخوا؟ بۆ؟ لەبەر ئەوەی نەهاڕراوە گلوتینەکەی لێ جیاکرێتەوە، ئەلیافەکانی تیایە، یارمەتییە بۆ ڕیخۆڵەکانی، ئەنسۆلین بەرز ناکاتەوە. سەد غرام کارب، برنج، 400 کالۆری مایەتێ. 125 غرام قەرەخەرمان و ساوەر ئینجا 400 کالۆری مایەت یعنی ئەتوانم زیاتریش بەکاربێنم لە برنجەکە کە لە هەمووی سەلامەترە. من پێی ئەڵێم ئەم سیانە دوورەخەیتەوە سێ ژەمە خواردووە نایکەی بە یەک ژەم ئەو سێ ژەمەم بۆ تەوزیعی پێنج کە هەمان قیاس بەس بیکە بە پێنج بەشەوە بۆ ژەمەکەم ئەگەر بچوک کردەوە لە باتی 200 غرام کردم بە 150 غرام لە کاتێکا کە خواردم شەکری ناوخوێن بەرز نابێت و ئەنسۆلین بەرز ناکەم و لەم کاتە جگەر زیانەکەم بۆ نانێرێت تەحویلی کا بۆ چەوری لە ژێر ورگا لە ژێر پێستەکانەوە خەزن بێ ئەمەیە هۆکارەکان یانی چەند شتێکی بەسیتە ڕێزم هەیە هەندێ ڕاهێنەرمان هەیە چەواشەکاری کردووە قورسی کردووە لە یاریزان من ئەوەی پێڵم شتێکی زۆر سادە و ساکارە هەموو کەسێکیش بەکارێنێ و سوودمەندیش بوون لای من. زۆر باش جا مامۆستا خەلیل ئێمە هەندێک قۆناغی ژیانی خاتوونەکانمان هەیە زۆر گرنگە لە ڕووی دەروونیەوە هۆرمۆنی و زۆر گۆڕانکاری لە جەستەیانا ڕووئەیا بۆ نمونە کاتی دووگیانیە بۆ نمونە کاتی مناڵبوونە لە دوای ئەوەوەیە یاخود بۆ نمونە هەندێک جار خاتوونەکان پێش ئەوەی کە لە سوڕی مانگانە بوەستنەوە یان تەنانەت دوای ئەوە ئەم قۆناغانە تا چەند بەڕێزت بە گرنگی ئەزانی خاتوونەکان وەرزش لە یاد نەکەن هەم لەبەر جەستەییەکە هەم لەبەر دەروونیەکە وە تا چەند ئەیبینیت بێگومان ئاگادار هەی هاوکارە خاتوونەکانت ئەمە لەوانەیە زۆر لێیانەوە بیستبێتت بۆ نموونە تا چەند دەبینی لای ئێمە ئا ئەمە بووبێ بە فەرهەنگ لەم قۆناغانە ژنەکان لە جیاتی ئەوەی کە لەوانەیە تۆزێک تەمەڵی دایان بگرێ هەر بێتاقەت بن بە پێچەوانەیەوە ڕوو بکەنە هۆڵەکان. بەڕاستی زۆر زۆر زەرورە بەڵام مەفروزە زۆر پێویستە کاتێک کە چووە ناو هۆڵ من بەشی خانمانم هەبوو لام برد نەماوە چەند ساڵێکم بوو کە ئەچێت پێویستە کە بە جیهازی تڕیدمیلە پیای نەنووسێ هەمانە کە چووە ئەوێ سەعاتێک لەسەر ئەم جیازە ڕاستە تۆ سوودمەند دەبی لێی ماسولکەی دڵ بەهێزەکەی دەورانی خوێنت باشە بێ ماسولکەکان تۆزە بەهێزە من بەڵام زەختێکی زۆر ئەخەیتە سەر ئەژنۆکانت بۆ خاتوونەکان ئەوەندە ترێدمیل بەکارئەهێنن مامۆستا زۆر خەلیل زۆری بەکارئەهێنن بۆ؟ نازانم یعنی هۆکار چییە لەباتی ئەوەی کە من زۆر جار ڕۆژانە کە یاریەکەم خۆم سەعاتێ سەعات و چارەکێ لێبمەوە سەری کالۆریەکان کەم سێ سەدم سووتانەوە بۆ تەمرینە قورسانەی ئێمە ئەیکەین هەم بەرگرێ بخۆم 700 کالۆری تایە یعنی بە وەرزشکردن لە سا پانزەیە سیستەمی خۆراکی ڕێک لە سا 85ە باشە کاتێک کە من چێش داگرم و کالێر و سیتێنم لە کوێوە دەرەچێ ئەمە لە جەستەوە دەرناچێت لە ڕێی هەناسەوە دەرەچێت خەڵک وازانێ عارەقی کردەوە چێش دابەزێت نەخێر لە ڕێی هەناسەوە چەندە ماندوو بوویت و هەناسەت خێرا هات و ڕۆیشت لێوە چێش داگری ئەوەیە. باشە مامۆستا زۆر جار ئێمە باسی واکەین کە لە نێو هۆڵەکانا بێ ئەو کەسانەشی بە تایبەت کۆمەڵێک گرفتیان هەیە یاخود وەکو لایەنی دەروونی زۆر زۆر باش نین تا چەند ڕۆڵی ڕاهێنەر گرنگە بۆی کە ئەو کەسانە ئەگەر وەرزشەکەی بۆ نمونە هەموو ڕۆژێک باری دەروونی تۆ ئاسایی نییە بێی وەرزش بکەی هەست دەکەیت کە ئەم یاریزانەت ئەمڕۆ باش نییە وەکو خۆشت سەرەتا ئاماژەو پێ هاوکاری کردنیان بۆ نمونە با دەست پێ بکەین وەرە خۆت گەرم کە وەرزشەکان جام بە ئەگەر زانی باش نییە وزەت ئەو ئەو ئەوە ئەرێ چەند دەنکە خورما بخۆ نازانم چی ئەم شتە بخۆ هەستەکە ئەم کەسە وزەی بۆ گەڕێتەوە بەڕاست هەستەکا کەسێکی لە پشتە هاندان هەستەکا کەسێ هانی ئەیات ئا بەڵێ ئەمە زۆر چەند گرنگە بۆی کە زۆر زەرورە بەردەوامی با بۆ کەسانە. من کە دانیشم ئەگەر دانیشم لە ناو هۆڵا یەکسەر سەیری یاریزانەکەم مەگەر کاتێ بەرنامەیە بنووسم لە ئۆفیس دانیشم بچم لە ناو هۆڵەکە تاقیباتی هەمووی ئەکەم بزانم کێ باش یاریەکا کێ خۆی مەشغوڵەکا کێ خەلەلێکی هەیە ئەو ڕۆژە کێشەیەکی هەیە سەیری ئەکەم ڕۆژانە من لە دەم و چاویانە هەستی پێ ئەکەم بانگێکم دوو قسەی بۆ ڕاستە. بکەم باشە بێ بچێتە سەر یاریەکەی تەشجیعێکم ئەڵێم ڕێگایەکت بڕیوە پارەیەکت بە من ناوە ڕاستە. تێگەی کاتێکی خۆت کوشتووە با سوودمەند بی لێی کە ئەم قسانەی بۆ بکەیت تەشجیع بێ چارێکەی کا بەڵێ ڕاستە زۆر پێویستە ڕاهێنەر وەکو یاریزان هاتە ئەوێ ئەبێ بە خێزانێک باشە. وەکو کەسێکی گەورەی ئەوانی لێت ڕێپیشاندەرە لە هەموو بوارەکانە خۆ هەر بواری وەرزشەکە نییە کە بینیم شێوەی تەواو نییە باری دەرون دوایە من دوو قسەی بۆ کەم. باشە ئەو کەسانەی بەساڵاچوون مامۆستا زۆر ئێستا دەبینین ئەو کەسانەی بەساڵاچوون لەوانەیە وەکو گەنجێک نەبێت هێزی کەمتر بێت لەوانەیە فەقەراتی هەبێت لەوانەیە نەخۆشیەکی درێژخایەنی هەبێت ئەمە دووجار پێویستی بە هاوکاری کردنە کە یەنە لای ئێوە وەکو ڕاهێنەر چۆن ڕێنماییان ئەکەن چۆن. من شێوازێکی ڕێنمایی پێت بڵێم لە هۆڵە ئەو کێتە سەر شانی ڕاهێنەرەکەم لە هەشت ساڵ تا 18 من وەرێگرم یاری پێەکەم مەنهەجێکی یاری هەیە بەڵێ. لە 18 تا سی مەنهەجێکی یاری هەیە بۆ توانای ماسولکەکان ئەگۆڕێ ڕاستە. لە بیدایەتا تەواو نییە زەختەکەوێتە سەر ئێسکەکان سەر مەفسەڵەکان تا 18 ساڵ بەڵام لە 18 بۆ سەرەوە ماسولکە تەواو پتەوە بی یانی لە قیمەی توانایە ئەم کەسە کە لە چووە چل سی بۆ چل ماسولکە ساڵانە دەرەجەیە دا ئەبەزێ لەگەڵ هۆرمۆنی نێرینە تێستۆسترۆن ئەمەش بەرنامەی ئەگۆڕێ کە چووە سەر و 50 بەرنامەی ئەمیش جارێکیکە ئەگۆڕێ نابێ ئەو زەختەی سی ساڵەکەی لێ بکەم کە چووە 60 بەرنامەی ئەویش ئەگۆڕێ من سوپاس بۆ خوا یاریزانێکم هەیە 62 ساڵە یەکەمی جیهانیە نە ماشاءاللە. مستەر یونیڤێرس ئێ ئەمە کە گەنجەکان سەیری ئەوە کەن تەشجیع ئەبن ئەڵێم چاو لەوە کەن ڕاستە ئەمە تەشجیع بوونێکە بۆ ئەوان کە منە بینن خەریکی پاڵەوانێتیم ئەوانیش تەشجیع بن حەزەکات جەستەیە دروستکە ئەمە هەمووی تەواوکەری یەکن ڕێنمایی کردن بینینی تۆ لە کاتی وەرزشە ڕێپیشاندانیان هەموو یارمەتی دەرە جا دوای ئەوە ڕۆژانە تۆ ببینی ئەم کەسە باری دەروونی تەواوە یان نا جا من زۆریان کابینم ئەڵێم ها کەتنێکت ناوە یا کێشەیەکت هەیە لە ماڵەوە یەکسەر قسە ئەکا چونکە وا تێکەڵ بووین ناتوانێت شتێ بشارێتەوە یەکسەر ڕێنماییەکەم دەسەکا بە یاریکردنەکەی کە ئەنەما هیچ شتێ ڕووی ناوە لە ناوڕاستی یاریان کە باسمان کرد هۆرمۆنەکانێک ئەکتیڤە بێوانی کە پەیوەندی لەسەر خۆشیە لێ بێتەوە تا دوو شێکاڵێ ئیسراحەتم کرد کێشەکەشم نەما ڕاستە لە خوا بەزیاد نمانەوێ نەمانەوێ ئێستا لە وڵاتەی ئێمە لە شەرقی ئەوسەتا بیزات باری دەروونی ئەکسەریەت تەواو نیە یانی ڕۆژانە شتی ناخۆش ئەبینین ئەگەر کرا هۆڵە وەرزشیەکان و ڕاهێنەر هەیە نەکرا شوێنێکی کراوەی ئاوا پیاسەیەکی تیا بکە ڕۆشتنێکی دەرەوە بە ئێواران بەڵام سەر جادە نەبێ بە بۆنەی هەوای پیس و سیار و ئەمانە باخێک گەڕانێ نەبوو هەر هەفتەی جارێ چوونە دەرەوەی بۆ سەر یەک شت من دایمە یاریزان ئەڵێ ئەڵێم چەند ڕۆژ مەجالی یاری ئەڵێ شەش هەموو یەم ئەڵێم نا زۆر زۆر کە هاتی پێنج ڕۆژ یاریەکەی دوو ڕۆژ دوور کەورەوە لە هۆڵ جارێکی کە بۆ ساعتی بایلۆجی مێشک کە دوور کەوتیتەوە من خۆم پێنجشەممە و جومعان یاری ناکەم دوو ڕۆژ لەسەر یەک ئەچم ئەگەڕێم ئەچم وەلای هاوڕێکانم ئەچمە دەرەوە شەممە کە ئەچمەوە نەشاتێکی چاکم هەیە ڕاستە ئەوەشمان هەیە ساعتی بایلۆجی کە هەموو کەسێ لەسەر خۆیەتی ئەکتیڤە بێتەوە بۆی ئەو پشووەیان لەسەر مێشکە ئەو دوو ڕۆژی کە ناچی بە هۆڵە ئەوەشمان هەیە. زۆر باش جا هەموو ئەمانە بۆ ئەو کەسانەی لەناو هۆڵەکەیان واتە هیمەتەکەی کردووە هاتووە وەرزشەکە ئەکا بەڵام کەسی وامانەیە مامۆستا خەلیل هێشتا هیمەتی نەکردووە کێشەکە ئەوەیە لە دەرەوەیە بە تایبەت کەسی وامان هەیە بۆ نموونە ئەوانەی کە خەمۆکن لەمانە ئیرادەکردن زۆر زەحمەتە چون تەمەڵیەک باڵەکێشە بەسەریانا بەداخەوە ئا ئەم ئیرادەیە چۆن دروست بکرێ ئەم هیممەتە؟ ئیرادە هیچ شتێ مەحاڵ نیە لە دەستی ئینسان ئەکەوێتە سەر ئەو شەخسە ئایا تۆ مەبەستت ئەوەیە من لە 2002 کۆتا پاڵەوانێتیم کرد یەکەمی عێراقی منە هەڵبژێرامە پاڵەوانتی جیهان پاسپۆرتم نەبوو سەفەرکەم شانزە ساڵ دابڕام 2010 هۆڵم دانایەوە دوو ساڵ یاریم کرد یەکسەر دەستم پێکرد و دووەمێکی عێراقم هێنا بۆ مەحاڵ نییە لای من ئەو کەسەشە بێ وابێ جاریش کە دەستم پێکردەوە دووەمێکی عێراق منە 23 یەکەمێکی ئاسیان منە ماشاءاللە یعنی بۆ من مەبەستمە نایڵم خەمۆکی لەو چەند ساڵە 16 ساڵە دابڕام بەڵێ قەڵەو بووم چوومە 123 کیلۆ دانیشتم هەناسە بڕچێم بوو یعنی لە خۆتەوە بێتاقەت بووی لە ژیانیش تەنانەت دەستم کردەوە بە وەرزش سوپاس بۆ خوا ئێستا زۆر مورتاحم. باشە. زەڕورە یانی ئەو کەسە ئەبێ خۆی هەوڵ با کە خۆیشی هەوڵیا بچێتە لای کەسێکی شارەزا ئەویش یارمەتی دەرێ بە هەردووکیان ڕێگاکە تەواو بکەن. باشە مامۆستا ئێستا وای لێ هاتووە تەنانەت ئەگەر گەنجێکیش بێ بۆ هۆڵەکەی جەنابتان یان بۆ هەر هۆڵێکی کە دایکی یان باوکی هەیە لەگەڵیا یانی حەزەکا بێت بزانێت ڕاستە. ئێوە چەند ڕێنمایی ئێن بەم گەنجە ڕێنماییش ئێن بە دایک و باوکی ڕاستە لەم هۆڵەیا هەموو شتەکانی تەندروستە باش یاریەکە بەڵام گرنگیشە لە ماڵیشەوە سەعات چواری بەیانی نەخەوێ نانێکی تەندروست بخوا ئەو فاست فود و دلیڤەریانەی کە بۆی یەت ئەمانە نەکات چونکە ئێستا گەنجەکان ماوەی لێهاتووە لە سەلاجەکە تاقەتی نیە ئاوەکە بێنێ ئەڵێ لەگەڵ دلیڤەریەکە کۆلایەک و ئاوێکیشم بۆ بێنە ڕاستە یعنی هەموو ئەمانە ناتەندروستن چەنە تۆ خۆت لەگەڵیا هیلاکەی بە زیایە ئەڕوا ڕێنمایی یانەکەن کە دایک و باوکیش لە ماڵ و ئاگایان لەم بابەتانە بێت من ئەوەی کەیەتە لای من ئەیەوێ چێشت داگرێ بەڵێ. ڕێنمایی خواردنەکان دەکەم ئەوانەی کە تۆ باست کرد ئەمانەی لێ پێ دوورە خەبوو ئەڵێم ئەگەر ئەتەوێ سوودمەند بی لە وەرزشەکەت ئەتوێ لەشێکی جوانت دەبێ گەنجێکی بەم نەوعە تەشجیعکردنە لە ناو هاوڕێکانتان جیاواز بی ئەم شێوە ئەم خواردنانە لابە کە خوار 18 بوو بیزات ئەڵێم سەعات یانزا بێ تۆ بخەویت لە ناو جێیا بی بۆ لەگەر یانزە بخەوێ دوای خەوێکی قوڵ کاچێتە خەوێکی قوڵە بۆ ماوەی دوو سەعات یان ئەکەوێتە دەوری سەعات یەک گرۆس هۆرمۆن ئیفراز ئەبێت لە جەستەی ئەم کەسە کە پەیوەندی لەسەر گەشە و کامڵبوونی هەر هەموو لەشێکی باش ئەگەر بە خەبەر بوو ئەم هۆرمۆنەی لە دەسەیە. چابوونەوەی نابێ سەیرەکەی درەنگ هەڵەسێ نیوەڕۆ هەڵەسێ بەڵام ئاوا لەشێکی خاو تێکشکاو بەلایەنی کەمەوە هەشت سەعاتیش لە جیا بوو هۆکارەکەی چییە؟ ئەو هۆرمۆنە active نەبوو لە کاتی خۆیان ئەوە یەکێکە لە زەرەرەکان. زۆر باش جا ئێستا ئێمە لە ناو هۆڵەکانا ئەیرۆبیکمان هەیە بۆ نمونە دێینە دەرەوە ئێستا کە بوونەوە هەوا گەرمە مەلەمان زۆرە بە بەردەوامی ئەبینین بە زستان هاوین شاخەوانی هەیە ئا ئەم وەرزشانە تا چەند بەڕێزت بە تایبەت لە لایەنە دەروونیەکەیەوە بە باشی ئەزانی؟ قوربان بم تۆ کە ساڵی جارێ دوو جار ئەو ساکە وا مۆدێل بوو نەورۆزا و خەڵکە چووە دەرەوە کە ئەهاتەوە هەفتەیە دوایەوە هەر پێیەکەنی ئێستا سوپاس بۆ خوا شتەکە بەرفراوانترە ئەتوانی بچی لە جێ سیارەکەت دانێت و چەند سەعاتێ بە پێ بڕۆی کە یتەوە ناو سەریکەی لەشێکی خۆش جەستە و مرتاحە مێشکیشی مرتاحە لەگەڵ زۆر زەرورە کردوتەنی خەم ئەی بەبا. ئەبێ دوور کەوێتەوە یعنی زانی چی شتێک هەیە لەم دنیا ئێمە لە ژیانای یەک جار تیاژین ئەم ژیانە گوناحە بە ناخۆشی تێی پەڕێنی دروست نابینەوە جارێکی کە بینەوە لە سلێمانی بڵێنەوە کەسی مامۆستا خەلیلێکی کە دروست بۆتەوە هەر دینەکەی جەمانی زۆر شتی وامان نەدیوە ملیارەها ساڵە خەڵک دروستە بی و ئەڕوا و نایبینینەوە کە مادەم ئەم ژیانە کورتەم هەیە بۆ بە خەمۆکی تێیپەڕێنم بۆ بە جەستەیەکی ناس تەندروستەوە تێیپەڕێنم عیلاج و دکتۆر و دکتۆر و عیلاج بۆ خۆم نەبم بە دکتۆری خۆم بۆ خۆم جەوێک بۆ ژیانێ بۆ خۆم دروست نەکەم کە شایەنی ئەوە بێ پێم خۆش بێ لە دەستی نێم نەک دانیشم لە ژوورەکە تووشی کەئابە بم. زۆر گرنگە. سوپاس بۆ خوا من خێزانێکین چوار کەسین هەر چواری وەرزش کەن هەر چوار. بەخوا بەس یابە. کوڕە بچکۆلەکە کە حەزی لە یاری نییە دایکی بە زۆرێ نێرێتە هۆڵەکە دوورە لە هۆڵەکەی منەوە دایکی بە زۆرێ نێرم بڕۆ یە تۆ خواردنێکی تەندروستی بخاتە بەردەست ئەمە پێویستە لە هەموو خێزانێکی کوردا هەبێت. مەفروزە ئێمە بەرەو پێش بچین نابێ بە مێشکە کۆنەی زوو بڕۆین. کاتە ئەو کەسەی وەرزشەکە زۆر گرنگە چون ئەوانی تر چاوی هەمووشی لێ ئەکەن. بەستێتەوە بە یەکەو کەسەکان وایە. پرسیاری لێکەی چیت کردووە وەرزشەکەت چی بووە چی نەبووە ئەوە ئەوە زەرورە. وایە. زۆر باشە مامۆستا وەکو کۆتا پرسیاری من بەڵێ. لەگەڵ ئەوەی کە هەموو ئەم ڕێنمایانە زۆر گرنگە کە هەر یەکێکمان لەناو ئەم کۆمەڵگایە جێبەجێی کەین لەسەر ئەم هەموو بارودۆخە سترێسی و ڕاستە خەمۆکی و ڕاستە نەبوونی مووچە و ڕاستە. کەم دەرامەتی بەڵام ئێستا هەر ڕێگا هەیە یعنی نەوتوانی بچیتە هۆڵەکە پارکەکانمان هەیە بەڵێ باسی ئەومان یعنی کۆمەڵێک ئامێریش دانراوە کە بتوانی یعنی ڕاستە. خەڵک ناتوانێت ڕێگری بۆ خۆی نا دابنێت. بەهانە نییە. ئا دوایین ڕێنمایی تۆ چییە بۆ بێت من ناڵێم بۆ تەمەنێکی دیاریکراو بۆ هەموو تەمەنەکان بە پیاوان و بە ژنانیشەوە وەرزشکردن ئەبێتە بەشێکی گرنگ کە ئێمە لە سترێسی دوورخاتەوە ئەبێتە بەشێکی گرنگ ئا لەم تەکنۆلۆژیای من دوورخاتەوە؟ بەڵێ من ڕێنمای من بۆ ئەوەیە بۆ هەموو خێزانێکی تاکێکی کوردی یەکەمی شت سیستەمی خۆراکی ڕێک بکات چونکە خواردنە ناتەندروستەکان ئەویش سترێس دروستەکە ڕاستە. وایە. تێگەی ئەمە کە هەیە خواردنەکەم ڕێگەکەمەوە گەڕان بە پێ مەجالی نیە ئەو کەسەی کە بچێتە هۆڵەکان گەڕان بە پێ بە لە ناو پارکەکانە یەمە دەرەوە ئەو شاخێکی جوانمان هەیە ئەزمەڕ گەڕان لەوێ ئێواران کە فێنکی کرد یا بەیانیان زوو من چەند جارێک کەس یەمە سەرەوە خەڵکە بینم بە پێ ڕوا سیارەکەی داناوە ئەمە هەمووی تەندروستە هەمووی پێویستە چونکە لەبەر ئەوەی جارێ خۆی مۆبایل و ئەمەی کە تۆ باسەکەی تەکنۆلۆژیایە بۆ بە شتێک کە ژیانی خەڵکی فەوتاندوە. هەر داگیری کردوین. من ئەو ڕۆژانەی کە بەیانیانم سەعات چوار لێم بۆچم دۆمیناکەم تا سەعات حەوت و هەشت ئەمەوێ لەوەش دوور کەومەوە کۆمەڵێ برادەرە بینی جەویشکە دروستەکەی یەی تۆ چتۆ بۆ هۆڵەکە دیاریەکەی یعنی ئەبێ هەموو کەسێ پێویستە لەسەر خۆی ژیانێکی تایبەت بۆ خۆی ژیانێکی تەندروست دانێت و کە دایشی نا ئەبێ هەنگاوی بۆ بنێ نەک بڵێم من بڕیارمە ئەم شتانە بکەم و تاقەتیشم نییە خۆت دوای ئەوەش بەرامبەرەکەت تەرجیعت کە. کاتە لە من ناڵێین شەممە ڕۆین سەرەتای نا مانگە نا ڕۆین. نا ساحل با ئەم پرسیارەش لە مامۆستا بکەین نابێت. ماشاءاللە ئەمەنە بە تەندروستانە و هەموو پاڵەوانێتیەشی بەدەستهێناوە باست کراوە لە یاری لەش جوانیە ماشاءاللە ئەمەنە سپاس. باشیت و ڕێنمایی لە دۆمینەشا باشیت. ئا بیکەین ئا باش. ئێ زۆر باشە. ماشاءاللە ئەڵێ بە سێ چوار سەعات دانیشە بەخوا هەر خەبیر نا بووە. ئاخر ئەوەش ئەبێ لێزانی نێ. ئەزانی چیە لەو تەکنەلۆژیایە ئەتێ لێوە دوورکەیتەوە کاکە هەرێکێ تۆ هەواڵێکی ناخۆشی تیا هەر بە هەرێکێ تۆ دڵنیایە. هەواڵێکی بەلا شوکری ناخۆشی خوا تیا نەبێ من پڕیەتی لابم لە هەواڵی لابم ناخۆش. دووری خەم و لە کاتی وەرزشدا بەس نەک وەرزشەکەشم کە ئەکەم و ئەو چەند سەعاتەشی کە ڕێنمایی یاریزانەکەم تۆ نیە بێرەوە گوێ لە گۆرانی ئەگرم. ئەی ئافەرینت یاک لێ شت بێ. ناکەم سەیری هەواڵێکی ناخۆش کەم. ئەی یاخوا هەزار دەستت خۆش ماشەڵڵا بێت. قوربانم لێ بێت. دەست و زۆر چاوی زۆر ئێوە خۆش سپاس بێت. بۆ زۆر تۆ زۆر بە سپاس سپاس هیوای بۆ مامۆستا جەنابتان گیان. و سەرکەوتنت. بۆ ئەو کارمەندە بەڕێزانە و بۆ بینەرانی خۆشەویستی بە هیوای سوودێکمان پێگەیاندبێتن. ئیشەڵڵا زۆر زۆر وا لەشتان سپاس بکەین. ساغ بێت. دووبارە سپاس بۆ تۆ بەڵێ. دەستت خۆش بێت.